بو هەڵبژاردنی یاریزانی بەتوانە و لێهاتوو بۆ ڕیزی تیپی تایکواندۆی هەڵبژاردەی سلێمانی و بەشداریکردنیان لە خولەکاندا تیپی تایکواندۆی یانەی وەرزشی ڕزگاری بە سەرپەرشتی ڕاهێنەری بەتوانە گۆران عەبدولقادر مشق و ڕاهێنانەکانیان دەست پێکردووە. بۆ ئەو مەبەستەش کەناڵی ڕێگا لە نێو هۆڵی مشق و ڕاهێنانەکانیان ئامادە بوو. پاشمانگێکی کە بوتڵەی دەوروبەری سلێمانیمانەیە خۆمادامان دەباشیەکەم وەکو تیپی یانی وەرزشی ڕزگاری. مەماوەی دوو ساڵە خەریکی ڕاهێنانین. بەڕاستی زۆر دڵخۆشین کە ڕاهێنەرێکی گوماوەسا گۆرانمان هەیە. بەڕاستی ئاستی یاریزانەکان زۆر بەرزە و توانیمانە چەندین پاڵەوەندی بەشداری بکەین. سواز بەخوا لەسەر ئاستی باکووری عێراق پلەی جارێکیان پلەی سێمان بەدەست هێناوە و خۆمیش لە کێشی 58 توانیم پلەی دووەم بەدەست بێنم ئەمجارە و پشت بەخوا ئەمجارە خۆمان ئامادەکەین بۆ پاڵەوەندی پارێزگای سلێمانی دەوروبەری. خۆمان ئامادەکەین بۆ ئەوەی بتوانین نەتیجە بێنین و سەرکەوتوو بین. ماوەی دوو ساڵە یاریەکەم پشتین ڕەشی یەکدان نێودەوڵەتی مەیە کە یەک مانگی دیکە لە بەشداری بتوڵێکی دووەلی لە تورکیا دەکەم کە لە وەزنی 46. سەرەڕای ئەوەی لە خۆ ئامادەکردنن بۆ هەڵبژاردنی یاریزان ئەوان بەبێ هاوکاری و دابینکردنی پێداویستیەکانیان بە شێوەیەکی گشتی ماوەی دوو ساڵە لە ناحیەی ڕزگاری لە مەشق و ڕاهێنانی بەردەوام دەن. ئەوان وەک خولیایەک و بەبێ چاو لە ڕێی هاوکاری دڵخۆشن و ئارەزووی زیاتریان لە مەشق و ڕاهێنانەکاندا هەیە. لەگەڵ ئەوەشدا ئەوان ئەیانەوێ کێبڕکێ بکەن بۆ ئەوەی بگەنە ڕیزی تیپی تایکواندۆی هەڵبژاردەی سلێمانی و زیاتر لە خولە نێودەوڵەتیەکان نزیک ببنەوە. سیروان سەعید، کەناڵی ڕێگا، ناحیەی ڕزگاری.